پێش ئەوەی ئەم قەیرانە ڕووبدات زۆر جار لە مینبەرەوە هاوارمانە کرد بەس ناشکری بکەن، بەس بڵێن خوابی بڕێ، خوا بڕی. ئێستش بەردەوام لە ناشکوری ڕۆژێکە بێ ئەگەر ئاوا بکەین 1000 جار ئاوات بۆ ئەم ڕۆژە ئەخوازین، سوێن بە ئەخوای ئەرز و ئاسمان. ڕۆژێکە بێت باجی ئەو ناشکوریەمان داوە خراپتریش ئەیدەین، بۆیە بگەڕێنەوە بۆ لای خوا. خوا وعدی داوە ئەگەر ئەتەوێ بەختەوەریت، ماڵ و سەرۆت و سامانت، ژیانت، خۆشیت، هەموو شتێکت زیاد کە، سپاسی خوا بکە. تۆ هەر بڵێ خوابی بڕێ، بزانە چۆن لێت ئەبڕێ، بزانە چۆن ژیان لێ ئەکاتە دۆزەخ. سپاسی خوا بکە، ناشکوری مەکە. هەرچەندێک خراپی خەڵکێ لە تۆ خراپترە، بیرێک بکەرەوە ئەی ئەو کەسێک کە ناشکوری دەکەی هەر دەڵێی خوابی بڕێ، خوابی بڕێ. بۆیە خوا گەورە فەرمێ قوتیل الئینسان ما ئەکفەرە، ئەی ئادەمی زاد بە کوشت بچی، بە کوشت بچی، بکوژرێی بۆ ئەوەندە سپڵە و بێوەفایی. لەو کەسە سپڵەتر نییە کاڵێ خوابی بڕێ، لەو کەسە بێوەفاتر نییە خوا دوعای لێ دەکات، خوا نەفرەتی لێ دەکات. کەواتە ئاگاداری خۆت بە، بیرێ بکەرەوە ئەو کەسەی ناشکوری دەکەی هەر دەڵێی خوابی بڕێ، ئەمەکەی ژیانە، ئەمەکەی حاڵە. بیرێک بکەرەوە، دیفاع لە هیچ زاڵمێک ناکەم، خوا هەچی زاڵمێ لە ناوی بەرێ. بەڵام ئێمە لێمانە قەومێ، ئێمە گیرفانمان بەتاڵە و لێمانە قەومێ، بۆیە بە خۆمانە با بچینەوە. ئێمە کوڕی فەقیرین، لێمانە قەومێ بە دەرەجە یەک. خوای گەورە میهرەبان دەفەرمێ لەئین شەکەرتم لەئەزیدەنەکم. ئەگەر ئێوە سپاس و ستایشی خوای پەروەردگار بکەن، خوای گەورە ناز و نیعمەتەکانتان بۆ زیاد دەکات.